نیا ئێمە بە ئیشارەی تەنگی سەری تەنگی سەری ئیسە تۆ مردمێکت هەست ئیسە تۆ مەراسمێکت هەست دنیا چاویا پێو سەرتان بەرز بێ یاخوا بە سەخاوەتتان بە هەزینەتان بە کارتان بە زەحمەتتان ئێوە لە سنا نایەڵن ئەو ئێمە لە تەنگی سەرە ئەم جادە حدود دو سەعات خاکی و دەسەناز و گرفتاری ئێمە سەعات دەوروبەر دوانزە گەینە لای نیەر لێرە ماشینەکەمان نوێستان تا ئێرە بەپاتی ئەوا ماشین لە پشتی ڕێکۆوێسا لێرا چەمان دەسەکە فێ غێر ئەز هۆیەتە ملیمان غێر ئەز ئەوە بێژین جەژنێ ساخ و پاکمانەس غێر ئەز ئەوە بێژین نۆکەر هیچ کەسێ نین ئێمە ساحێ و فەرهەنگ خۆمانین ئێمە ساحێ و تەمەددون خۆمانین ئێمە ساحێ و تاریخ خۆمانین و ئەڵبەتە ساحێ و مهرەبانی خۆمانین ساحێ و ئیحترام بە ئەنواع و ئەقسام فکریەلین نەورۆز ڕەمزە بە یەکەوبوونێکە لە هەر فکرێک لە هەر شێوە بۆ چوونێک بە هەر شێوە ئەخیدەیەکەو کە هەستمان لە هەر جنسێکەین تماشای خۆشکەکانمان کەن وەک گوڵ ئەدرۆشنەوە تماشای براکانمان کەن وەک شێر دیارن و دانیشتوێن خوا ئیشەڵڵا دڵێڵمان هەر نزیکتر کا بە یەکەو یەخوا هەر بە یەکەو مهرەبان بین هەر ئیحتراممان بۆ یەک نەفەوتنین یەکترین خاستە حەمڵکەین ئارەزوومەست جوانەکان منە پیرەمەردم داواتانە لیەکەم وەک پارەکەی پێمەکەن هەڵخێ هەڵفەڕکێمانی یەکدانە هەڵخە بێ بە گەورەیە کە چاو دوشمنەکانمانی پێداکەفێ با کەنیشکەکانم با خۆشکەکانم یەکدانە هەڵخە بۆسن لێنەوە هەر کەسێ بەخێڵە بیوێنێت و سەری داخە ئەگەر ئێمە یەکێ بین ئەگەر ئێمە یەکێ بین تەنها بۆ دوژمنەکانمان دوڕێ هەست یا بە حەیای خۆیانەوە قەبوڵمانەکەن یا بە فەهم و فەرهەنگمانەوە پێیانە فامین مزگێنی دا بە سروە بای بەهاری وا هاتەوە نۆرۆزی کوردەواری بە تیشکە تێک شکا سپای کڕێوە هەواری ڕۆژ گەیشتە خاکە لێوە فەرمان درا بە سەوزە سەر دەرێنێ چی دی لە بەندی خاکی ڕەش نەمێنێ با دەرکەون با دەرکەون کڵو کە سەر بنێژن با ڕۆژی ئازادی بکەن بە جێژن